ئەوەل بەنێوی خدای بەخشندە و میهرەبان هەزان و خۆشەویستان شوێ چەتگاری و خۆشە ڕێکەوتی چاردەی یازدەی ساڵی 2019 هێمە کۆڕەکی دۆستانەمان پێکەناوە دانیشتنێک دانیشتون بۆ سازدانی هەجی خنجیلانە بۆ دۆستە خۆشەویستانە کاکە هونەر کورانی کاکە ئارام بلباسی خۆشەویست پێشکەشە بە کاکە ئەمیر شێخانی و کاکە هاوڕێ شێخ مەموندی کاکە محەممەد خۆشناو پێشکەشە بە کاکە نێچیری خۆشەویست هەروەها لایەن کاکە هونەرەوە پێشکەشە بە خاتولیندا ئەڵمانی وارزای پێشکەشە بە ئانیاخانی کچی کاکە ئارام بلباسی خۆشەویست بەیادی کاکە هاوکاری خۆشەویستیش لێرە نێو جێگای خاڵی هەرچی فلم بەردارەکەی تکەوت سەرشانی کامێرەوان کاکە هەڵمەت منتق بە هاوکاری کاکە ئیمدادی خۆشەویست دەست و پەنجەی ئۆڕەکژەن کاکە هێمنی مامەندی و دەنجبراتان ئامانزی زیبات شاد بن ئای لە بەراو بەژنەت دەمرم هەڵچۆم وەک لاولاوەیە لە بەراو بەژنەت دەمرم هەڵچۆم وەک لاولاوەیە ڕوخساری دەڵێی مانگە مانجی درەوشاوەیە ڕوخساری دەڵێی مانگە مانجی درەوشاوەیە دڵم شێت و دێوانەی ئەو پەرچەمە خاوەیە هەر دەڵێی تازە بووکە هەموو دەم ڕەزاوەیە لەسەر بەژنێ باریشی هەر شەڕواژاوەیە وەستی جوانیەکەی ناکە سی شعر و هۆنراوەیە شێر بم لۆ بەژنێ بارێک لە خان و کەلاوەیە شێت و دێوانەی بووینم سیگەنجی مامزاوەیە پایەدار بێ کاکوونەر پایەدار بێ هونەر ڕێزی سەرە و چاوەیە بەندە یارم بلباسیم دەیڵم ئەو هۆنراوەیە شادی ئارام بلباسی تەشریفی لەو ناوەیە هزار ماشەڵا جوانی دێو دەڕۆی بەلەنجە ولار باڵەت بەرچەم وەک سنار زلفت ڕەشەم وەک ڕەشمار خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ 50,000 هێن لە مەزبوری تۆمە فرمێسکم بۆ دێتە خوار دڵدارم خۆشەویستم بۆچیم دەکەی گرفتار بە خەندەوە نیگامکە دنیام بۆ دەبتا بەهار هەموو دنیا لە پێشم دەبێت ئاگوڵ و گوڵزار شێت و دێوانەی تۆمم بۆچی وا دەکەی غەدار بۆچی زارێ ناپرسی لەمنی غەریب و غەمبار ئەس دەکەم سەر نێمەوە نەمێنێتن ئاسەوار بەخوای دەعەسێمەوە گەر بچمە گۆڕ و مەزار لەسەر تۆ ئاشام کردیا لە گشت خزم و کەس و کار هیچێکیان نەمنوێنن باب و داک و مام و خار بۆ هونەر کورانی بەو ناوانە دێمە خوار شادی ئارام بلباسی پایەدار بێ پایەدار ئانیای بۆ گەورە بێ بە دوور بێ لە چاوزار بەندەی ئەمیر شێخانی ناوەکەی دەکەم تۆمار هاوڕە شێخ مەموندی بەو ناوانە دێمە خوار ئاگای لە محەممەدی بێ خالقی پەروەردگار بێ بەڵا بێ هونەر بە تۆ دەکەم ئیفتیخار ئەو چاوانەی ماز دەکەم لە شێە مەعمە هاوکار دەست هەڵناگرم لە باڵای بمکوژن برا و بابی وەختە لە تاو جوانیەکەی دڵم شێت و شەیدابی ئاوا تو ئارەزوومەم تەنیا شەوێکم لابی هەرچی دەکەم و ناکەم هەر دڵی نەرم نابی دڵدارم خۆشەویستم
لە جوانی بێ ئیسابی دڵم شێت و شەیلاتا بۆچی دەدەی عەزابی هەرچەند جاری دەدوێنم لەگەڵما بێ جەوابی هیچ کەس نییە هێندەی من لەگەڵ تا بە وەفامی هەرچێ بیوێ لێکماکە ڕوو ڕەشید و دنیابی بۆ محەممەد خۆشناویە بێ دەرد و بێ بەڵاوی هاوڕە شێخ مەمونێنی هەموو وەختی ئێستاوی شاد بێ ئەمیر شێخانی دایمە لە شادی دابی بۆ کاگارم بلباسی دوژمنی تۆڕی سوابی ئانیا کچی تۆیە و زۆری خۆش دەوێ بابی بەراو بەژنت دەمرم هەڵچۆ وەکدار هەنزیری ئای لەبەر سەر کوڵمەت دەمرم سپیە وەچی پەنیری ئای برژانجیم بۆ لە هاوێ وەچی پەیکان و تیری نەعبەینی سینگ و مەمچی نەرمە وەچی هەویری لەبەر سەر سینگت دەمرم تەختە وەچی عەسیری دە پێم بڵێ زاڵم باب وەچێ سوی هێندە ژیری گەر من بازی برسی بم تەنیا تۆ نییە چیری شێت و شەیدای ماڵاتم مەمنت نەچیە لە بیری بۆ لە ماڵێ دەرنایە دەڵێ کۆت و زنجیری خۆزگەم بۆ تاقە شەوێک ئەو چەم دەکەوتە ژیری ناوێرم بچمە ژوانێ لەبەر بۆ جەی باپیری دڵدارم خۆشەویستم بۆ ئەمات و زویری لە تاو بەژن و باڵاتا کەوتومە بەی ئەخسیری لە وەتەی لە تۆ دوورم کەتیمە گۆشە ژیری دەترسێم زۆر دەترسێم لە یەکمان کە ناخیری واز لە باڵت ناهێنم هەتا دەورانی پیری بۆ هونەر کورانی پێشکەشم بە ئەمیری پایەدار بێ کاکوونەر ئەتۆم ناچێ لە بیری واو پڕی لێ نەستێنێم بەسڵام مەتێنێ سیری کۆتری تەقڵە بازی مانوبووی لە هەورازی ئای تەڵەب کە ماڵی دنیا وارچی دڵت دەخوازی ئای لە ماچکردنت دێمە پێش گۆشتم بگرن بە گازی بۆ دەڵی دەنگم نایە بسری شێنت وەک بازی هەزار بەندت بۆ زودکەم لەسەر پەنجا ئاوازی لە سێگەم لە بەیات و لا عەزەم و ئیجازی جوانە چاوی شانازی بۆچی پێم ناوی ڕازی بابانێ با بدوێرە لەوە بە ئیشوە و نازی هەر کاتێ دەدوێنم وا ڕووگرژ و ناسازی هەر کەس لە سەیاری بی ئاسڵ دەبێم برازی سودم وا دەدەهێنم بە شەرعی مەلاو قازی پایەدار بێ کاگارم مالێم نەبێ ناڕازی ئانیا کچی تۆیە بژی بە سەرفرازی شاد بێ ئەمیر شێخانی ئەو جەندەی لە مەگازی هاوڕە شێخ مەمونێنی لە نێوە و شارە شازی بەندەی محەممەد خۆشناوێت بالێم نەبی ناڕازی لە خۆشیە و هونەرێ باڵ دەگرم وەکو بازی چاوەکانی ماز دەکەم هەر بە یادی ڕێبازی هونەر دەستوریدایە و هەر بە یادی ڕێبازی وای دەردم شەهلایان لە جوانی بێ ئاوتایە
ئای کەم شەرتە بێ وەفایە بۆچی لە ژوانم نایە لەو خوایم تەمەنایە بۆ منمی لە دنیایە بۆ خوازێنی تەنێرم هەرچی شێخ و مەلایە بێت و ئەو چە بۆم نەبی عمرم دەڕوا بەزایە خۆزگە بۆ تەنیا جارێ لە ئامێزم گرتبایە خۆشترین کاتی ژینمم کاتێک سەم لەلایە نازانم بۆ دووری تۆ تا مردن دوایی نایە ئەم نیشتە تاو جوانی تۆ دڵم شێت و شەیدایە شەو و ڕۆژ دەست بە دوام لە یەک نەبیر خودایە بژی هونەر کورانی شانمان بە شان یەکدایە ئەو ئەڵمانیان بۆ شاد بێ هەر بە یادی لێدایە لەگەڵ هونەر کورانی ئەو خاڵەوە و خوارزایە هاوکاری تڕێلا سەد بریا لێرە مایە من هاوکارم خۆشەوێ دۆستێشیمە وەفایە شادی ئارام دلباسی هەر بە یادی ئانیایە خوا ئانیای لێ نەستێنی زلدی ڕەسوولەڵایە بۆ ئامیر شێخانی کوردی ڕوکنی دنیایە هاوڕە شێخ مەمونێنی ئەو لەو مەزلی سەینایە شادی محەممەد خۆشناوی من بۆی دەکەم دوعایە هەر بە یادی نێچیری یادی لێ یاداندایە چون کوڕی کاکوونەریە لێی نەستێنی خودایە گەرمە شەیدا جوانیتم تۆش دوو چاوت بەعزن ئای لە بەراو خۆڵی دەمرم پڕت کردیە لە بەعزن لەبەر سەر کۆڵمەل دەمرم دەڵێ سێوی ئەحوازن هەزارای وەکو من ئاوان بە تۆ دەخوازن هەمووی لە خۆبایینە ئەوانەی جوان و شازن زۆرن ئەوانەی وەک من لەو ژیانەی بێنازن هەست بە بێزاری دەکەن دڵیان پڕاز و نیازن دەگرین و دەناڵێن هەموو دەمێ بێنازن هەزار خۆزگەم بەوانەی دڵخۆش و کەیم سازن بۆ هونەر و ئارامیان لە نێوە و شارە شازن لە نێوە و شارە شازن بەسەر منی غەریب لەم بەسیا و هەموو پۆزەوە ئای چێ وەک من تۆی خۆش دەوێ عیشقی تۆی لا پیرۆزە تەنیا تۆ مەڵ بژاردیە لەناو ئەو هەموو هۆزە پێم ناڵی لەم زیاتر شێ بۆ تۆ دڵسۆزە ئەگەر ڕۆژێ نەدینم فکر و هۆشم ماڵۆزە هەموو دنیا لە پێشم خێم و غوبار و تۆزە هەزار ماشەڵڵا جوانە چەند جوان و قیت و خۆزە لە بەراو گەرمەی دەمرم نێزەردا دەڵێ مۆزە لە بەراو زولفەی دەمرم لەسەر شانی ئاڵۆزە بۆنیە ناسەی خۆشە دەڵێ عەتری تیرۆزە هەموو کاتم لەگەڵ تۆ جەشن و شادی و نەورۆزە دەڕوا لە چێتەکانی لەسەر شانی دیگۆزە دەڵێ با کەس نەزانێ سەرڕێم بەردامۆزە بەخوای مێردت پێ ناکەم سەر و ڕدیانت بۆزە پایەدار بێ کاکوونەر بۆی دەڵێم تۆزە تۆزە شادی ئارام بلباسی بژیە و گەنجە تۆزە بژیە و پیاوە قۆزە کاگەمیر لێرەیە با پێم نەڵەیە بە پۆزە هاوڕەشێک مەموندی چونکە بۆ من دڵسۆزە